ئیتر مەویست و ناومێدیش مەبە لە ڕەحمەتی پەروەردگار. کابرایەک چونکە مەویست نەبوو لە ڕەحمەتی پەروەردگار ئەفەرمێت 40 ساڵ حەجی کرد خوا هەر لێی خۆش نەبوو. 40 ساڵ هەر جارێ وەلیەکەی بینا و ئەیفەرموو حەجی ئەمساڵ هەمووی قبوڵ بووە بەسی تۆ قبوڵ نەبووە. مالی کوڕی دینار فەرمووی ئەو ساڵە لە حەج بووم لە خەوما دەنگێک کا بە گوێما فەرموویان بە محەممەدی کوڕی هارونی بەڵخی بفەرموو ئەو کەسە حەجی کردووە حەجەکەی قبوڵ نییە. ئەڵێ منیش ڕۆشتم لە ناو خەڵکی بەڵخ و بوخارا کابرام دۆزیوە محەممەدی کوڕی هارون فەرمیان بەڵێ پیاوێکە وەلیە دۆستی خوایە زیکرەکە تۆبەی کردووە بەڕاستی پیاوێکی چاکە. چوو بۆ لای ئەزانێ لە سوجدایە. مالی کوڕی دینار کە چوو نزیک بۆ لێ هەستی کردکەوە مزگێنی و مژدەیە کاتووە سەری لە سوجدە بەرز کردەوە فەرمووی مالی کوڕی دینار تۆ چیت پێ بۆمان ناشی وەکو ئەوانی تر بەڕاستی ئینزارمان کەی و ئاگادارمان کەی. فەرمووی سەرم سوڕەمێنە لە عیبادەتی تۆ لە چاکەی تۆ بەڵام ئەم شەو ئاگادار کرام حەجی حاجیان قبوڵ کرا بەس حەجی تۆ قبوڵ نەکراوە. بۆ تاوانەکە چییە؟ فەرمووی ئەمە 40 حەجمە بەڵام هەرواز نایەنم خوا بە ڕەحمە خوا بە سۆزە بەڵکو خوا لێم خۆش بێ. مالیکە فەرمێ دەسم کرد بە گریان بۆی ئەم پیاوە ئاوا ئەپاڕێتەوە خوایەک بەو ڕەحم و بەو میهرەبانیە چۆن تا ئیسە 40 حەجی کردووە لێ خۆش نەبووە. فەرمووی تاوان و جورمە چییە؟ فەرمووی تاوان و جورمەکەی من ئەوەیە کەسێک بووم ملحید بووم بێدین بووم عەرەخۆر بووم سەرسەری بووم دوو لە ڕۆی جەنابتان ڕۆژێ لە ڕۆژان بە سەرخۆشی خۆم کرد بە ماڵا دایکم تووڕە بوو لێم لەسەر ئەوەی کەوا سەرخۆشم پاڵێکم نا بە دایکمەوە کەوتە ناو تەنورەکە و دایکم سووتا هەتاکو ئێستا لە دوای ئەوە بەڕاستی ئاخ و خەفەت ئەخۆم بۆ ئەو وەسعە بەسەرمە هاتووە بەڵام وەڵڵاهی سەرخۆش بووم. ئەینا من دایکم میرەبان بۆ دایکم زۆر خۆشویستووە ئێستەش بەردەوام حاڵی من گریان و شینە لە تاو ئەو جورمەی کردومە لە تاو دایکی داماومە کە ئەو زوڵم بەرامبەری کردووە. خوا لەسەرەوە لێم خۆش نابێت 40 ساڵە حەجەکەم دەستی کرد بە گریان فەرمی بەڵام هەر ناومێد نابم. جارێ لە جاران هەتا مالیکە گوناحەکەی بیست فەرمی تۆ ئەوەنە تاوانباری ئەوەنە خەجاڵەتی تاوانێکی وات کردووە بەڕاستی چۆن خوا لێت خۆشە بێ. شەوێ لە خەوما ئاگاداران کردم فەرمیان ئەی مالیک تۆ ئەوت ناومێد کرد بەڵام ئەو ناومێد نەبوو ناومێد بوون کوفرە بەڵام ئەو بەردەوام بوو ئیسراری کرد داوای لێ خۆشبوونی کرد ئێمەش لەبەر بەردەوامەکەی لێی خۆش بووین لە گوناهی خۆش بووین هەرچەند جرمەکەی گەورە بوو بەرامبەر بە دایکی بەڵام لێی خۆش بووین چونکە بەڕاستی تۆبەی کرد و گەڕاوە.